بیستو کاندیدەکانی دووپات دەکەنەوە. مامۆستایانی کەرکووکیش هاوشێوەی توێژەکانی دیکە پاڵپشتی خۆیان بۆ لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە و داوەش لە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەن دەنگ بەو لیستە بدەن. یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام گرنگی تایبەتی بە پەروەردە و فێرکردن داوە. بە بەردەوامیش ڕۆڵی مامۆستایانی بەرز نرخاندووە و لە پێناو پەروەردەکردنی نەوەی نوێ. هر بویا مامۆستایانی شاری کەرکووک وەک هەمیشە پشتگیری لە لیستی سەربەخۆی ژمارە 102 یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن. پێشیان وایە ئەو حزبە دەتوانێت خواستەکانی کۆمەڵەی کوردەواری بەدی بێنێت و لەو پێناوەشدا خاوەنی ڕووبارێکە لە خوێنی شەیدان. لەخوای گەورە ئاپارێنەوە کەوا شفای تەواوی بەڕێز مامدەلا بدا و بە تەندروستیەکی زۆر زۆر باشەوە بێتەوە ناو کوردستان و بۆ ئەوەی جارێکی تر بچێتەوە سەر کارەکانی خۆی وە پشتگیری ئەو کەسانە ئەکەم کە دەنگ بە لیستی 102 ئەدەن کە لیستێکی زۆر زۆر سەرکەوتووە لیستی یەکێتی نیشتیمانی کوردستانە و هیوادارم هەموو خەڵکێک لە ڕۆژی 21 رولا صندوقكاين دنگدان بكنو بو دنجي خوان بفيرونا سيو دنگكان يعني بدن بلستي سطو دو اويج نشتي يشيتين اجتماعي كردستانا كوا بحر خواني دا ولا تيناوي بدي هناني امر رجي كوا من بعزادي لشاري كركوك قصا كاين من هوك ما مصاي كركوي تمنا ما كركوكيش بجدا بلا هول بجدادن بو يصدي خود دنگي خوم دم با جمعره سطو دو من هوك ما مصاي داول سرجم ما مصاني كردستان خنكاران لاوان جنانە کەم کە دەنگی خۆیان بدەن بە 102 قایلیستی یەکێتی نیشتیمانی کوردستان چونکە یەکێتی نیشتیمانی کوردستان خاوەن قوربانیەکی زۆرە لە ڕابردووە هەوڵێکی زۆری داوە ئەم ڕزگاربوونەی ئێستەمان هەوڵ و تێکۆشانی ئەوانە بۆی ئومێدەوارم هەموویان دەنگ بدەن بەو لیستە بۆی بتوانێت شتی باشترمان بۆ بکەن لە ئاین دەدا هەوڵی زیاترمان بۆ بدا هەر لەسەر دەستی ئەویشە ئومێد دەکەین هەر لەسەر دەستی یەکێتی نیشتیمانی کوردستان کەرکووک بگەڕێتە سەر هەرێمی کوردستان من وەکو مامۆستایەکی شاری کەرکووک پشتیوانی خۆم بۆ لیستی 102 دووبارە ئەکەمەوە و داوا لە خەڵکانی هەرێمی کوردستان ئەکەم کە دەنگ بدەن بە لیستی 102 لەبەرەوەی تاکە لیستێکە کە هەموو مافەکانی بۆ گەل دابین کردووە لیستێکە کە تاکە لیستە خاوەنی زۆرترین شەهیدە و خاوەنی بڵێن دەستکەوتەکانی ئەمڕۆ ئەو دەستکەوتانەی کە ئەمڕۆ هەیمانە لە هەرێمی کوردستان هەمووی بەهۆی بڵێن کۆڵنەدانی ئەو لیستەوە بوو لیستی 102 ئەو لیستەیە کە پشتگیری و خەمخۆری خەڵکی شاری کەرکووکە و لە هەموو هەڵبژاردنەکاندا پێوەری ڕاستەخینەی خۆی دەرخستووە لەسەر ئاستی هەرێمی کوردستانە بۆیە خەڵکی کەرکووک هیوادارم هەموویان پشتگیری ئەو لیستە بکەن و دەنگ بدەن بە هەڤاڵی مامجەلال وەک هەمیشە و شاری کەرکووک سەلماندوویەتی کە قەڵای سۆزی یەکێتی نیشتیمانی کوردستانە لە ئێستاشدا پاڵپشتی و هاوسۆزی خۆی دووپات دەکاتەوە و داواکارە لە دانیشتوانی هەرێمی کوردستان کە بەردەوام بن لە پشتگیریکردنی لیستی سۆزی 102 یەکێتی نیشتیمانی کوردستان بەو پێی لیستی سەرجەم چین و توێژەکانی کوردستانە بەناز عەبدولوهاب کەناڵی ئاسمانی کەرکووک لیستی یەکێتی لیستی پێشمەرگەیە دەنگ دەبەوانەی کە دوێنێ خۆیان بەخت